لە کوردستانە گەر ئێوە دیقەت بن و حتمما هەوڵاتیان کوردستان جاگادارن باز لەوە کرێت کە قەیرانێک کێسە لە کوردستانە هەیە قەیرانی موچە قەیرانی ژیان و گوزاران ئەم قەیرانە قورس ئابووریە ئەگەرێتەوە بۆی کە گوایە مشکی لەوێ کە سەرۆکایەتی هەرێم کێشەی هەیە پەرلەمان بێکار کراوە ئەکتیڤ نییە ئەبرێتەوە بەم کێشانە کەمانە بڕای من دەرکەوتەی کێشەیەکی واقعی ترن ئەمانە کە کێشەی قەیرانی سیستمی سەرمایەداری لە کوردستان کوردستان ژۆر وڵاتێکی تر وڵاتێکی سەرمایەداریە لە کوردستانە سەرمایە لە کوردستانە هێزی کار و سەرمایە ئیژەکە لە کوردستانە چەوسانە و ئیستیمار هەیە و ئەو قانونی کە لە هەموو کۆمەڵگاکی سەرمایەداریە قەیران دروستکرا و قانونش لە کوردستانە ئیژەکە بۆیە من پێم وایە کە ئەو کێشانی کە لە کوردستانە هەیە ڕێگێکی قوڵتریانێ بنەمایەکتیانە کە بنەماکەیان وەکوتم کێشەی بنیادی کێشەی ڕیشەیی کێشەی هەویەتی کۆمەلگای سەرمایەداری کوردستانە و ئەمەشە کە لە ئاسی سەروا دەرەکەوێت لە ئاسی سیاسدا دەرەکەوێت کێشمەکێش لە ناوان هێزەکانی چینی بۆرژوازیا هێزە سیاسەکانی چینی بۆرژوازی و بەم شێوەیە دەرەکەوێت کە ئێمە خۆمان لە کوردستان ئایبینین ئەو جۆرە خوێندنەوانەی کە پێشووتر یان لە ئێستا ئەکرێ خوێندنەوەی ئاینیانە بۆ کێشەکانی کوردستان و خوێندنەوەی دیموکراسی و لیبرالیانە خزمەت بە سیستەمی خێڵەکی و ناوچەگەرێتی ئەکا بەڵام ئەم ستایلە جیاوازە ئەم بەڕێزانە کە ئێستا ئەگە خوێندنەوەی مارکسیانی بووکەن زۆر زۆر گرنگە چونکە دیدگێکی نوێ و پێویستە ئێمە ئەبێت لە دەرەوەی سیستەم خوێندنەوە بۆ سیستەم کە نەک ئەوەی کە لەناو خودی سیستەمە کێشەکانی سیستەم بوروژێنی واتە ئەو مەلایانە یان ئەو هێزە دینیانە هێزە کۆمەڵایەتیەکان هێزە سیاسی لیبرال دیموکراتەکان زیاتر خزمەت بە ئەم سیستەماکە بەڵام خوێندنەوەی ستایلی نوێی مارکسی بۆ کێشەکانی هەرێم خوێندنەوەیەکە لە دەرەوەی سیستەم و خوێندنەوەیەکی زۆر زۆر جوانترە واقعبینانەترە چەکوش ئاساترە ئێمە پێویستمان زیاتر بە ئەم خوێندنەوانە ینەک خوێندنەوەکانی تر